داوی. لە زەبوری داوودا علیە السلام هاتووە، هل تدری من اسرع الناس امرا علی الصراط مرا علی الصراط مرا علی الصراط، ئەزانی کێ زۆر زۆر بە سەریعی بەسەر صراطی مستقیما تێ ئەپەڕێ، لە صراطی با بڵێن سەر جەهەنەما تێ ئەپەڕێ؟ پرسیاری کرد کێ؟ الذین یرضون بحکمی، ئەوانەی کە ڕازی ئەبن، یرضون بحکمی، ئیمانیان هەیە بە حوکمی من، وألسنتهم رطبة من ذکری، زمانیان تەڕ و پاراوە بە ذکر و یادی من. ئا ئەمە سەریعترین کەسێکە کە مرا علی الصراط، لەسەر پردی صراط تێ ئەپەڕێ. ئەفەرمێ عومەری کوڕی عەبدولعەزیز فەرمووی وەڵاهی هیچ سرورێکم نەماوە، خۆشیەکان ئیتر نازانم هەمووم دەستگیر کردووە، شتێک کە ماوە زۆر زۆر چێژی لێوەرئەگرم ئێستە مەسەلەی ڕازیبوونە بە قەدەری خوا، زۆر چێژ وەرەگرم لە ڕازیبوونم بە قەدەری خوا جل جلاله. تەوە ڕازیبوون بە قەدەری خوا چێژێک لە ناخی خۆی تۆیە دروست ئەکا. چێژەکە ئەمەیە کە من ئیمانم دامەزراوە، چونکە والله ئیمانە دانەمەزرێ ڕازی نیت بە بەشەکانی خوا جل جلاله، عەلامەتێکی زۆر گەورەیە. وتیان بە ئیمامی عومەر، عومەری کوڕی عەبدولعەزیز، وتیان حەزر لە چییە؟ فەرمووی ما یقضی الله عز وجل، حەزم بەو شتەیە کە خوا بڕیای لەسەردا، هەرچی بڕیای لەسەردا من حەزم بەوەیە. حەسەن ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، حەسەنی بەصری فەرمووی من رضی بما قسم له، ئەو کەسەی ڕازی بێ بەوەی کە پێی بۆی دانراوە، بەشی دانراوە، ئەوە بەشی ئەکات و زۆر و زیادە لێی و خواش بەرەکەتی تێ ئەخا. هەر کەسێکیش ڕازی نەبێ نە شتەکە بەشی ئەکا نە بەرەکەتی تێ ئەکەوێ. کەوابوو سەبەبێک لە ئەسبابی بەرەکەت ڕازیبوونە بەو شتەی کە خوای گەورە پێت عەتا ئەکا. عەبدولواحیدی کوڕی زەید فەرمووی، ڕضا دەرگایەکی زۆر گەورەیە لە دەرگاکان، بەهەشتی دنیا لە ڕازیبوونا دەست ئەکەوێ. بەخوا عابیدەکان لە کوێ ئیسراحەتەکەن و پاڵی لێ ئەدەنەوە لەو کاتێک کە هەستەکەن لە خوای گەورە زۆر ڕازین و زۆر ڕازین بەو کردەوانەی، بەو شتانەی کە خوای گەورە پێیان عەتا ئەکا. هەندێک لە سەلەفی ساڵح فەرموویانە هەر کەسێ ئەیەوێ لە ئاخیرەتە دەرەجاتی زۆر زۆر بەرز بێ، دەی با کەسێ بێ لەوانەی کە ڕاضی ئەبێ بە خوا جل جلالە، بە کارەکانی خوا. بەخوا هەر کەسێ خوا ڕازی بوونی پێدا ئیتر تەواو ئەو ئەفضل الدەرەجاتی هەیە و لە هەموو دەرەجەیەک پلەبەندی زۆرترە، لە هەموو کەسێک زیاترە.